مەیدانی کڕین و فرۆشتنی ئاژەڵانە لە حاجیاوە. ئەگەرچی نزیک بووینەتەوە لە جەژنی قوربان، بەڵام مەیدانەکە تاڕادەیەک چۆڵی پێوە دیارە. گرانی نرخی ئاژەڵەکان هۆکاری چۆڵی مەیدانەکەیە. ئەم هاوڵاتیانە بۆ کڕینی ئاژەڵ لە ڕانیەوە هاتوونەتە مەیدانەکە. گرانی نرخ وای کردووە بە ئاسانی نەتوانن ئاژەڵێک بکڕن. حیوانەکان لە ئاستی پار و پێرا زۆر فەرق کردووە. بۆن منە کە حیوانێک چیلۆی بە شەش بوێ پار ئەو ساڵ بووەتووە بۆ حەوت و حەوتونی بۆ سەرێش. بۆن منە مێو گونێک لەوانێ پار بە شەش بێ ئەو ساڵ هاتووەتە شەش و نیم بۆ حەوتە زاری. لەوانێ بە حەوت زار دەست شندەکەوێ. کەواتە ئەوە هۆکارێکی ڕیسیەیە. لەلایەک لە حیوان فرۆشەکان دەبرسی دەڵێ لەبەرەوەی وشکە ساڵیە لەلەوەی حدودەکان سنوورەکان داخراون. ئەی خەڵک ڕوو کاتە کوێ؟ کە خەڵک ئەوەی کە لە نیەتی دا هەیە بیکات بە قوربانی ببەخشێت لەلایش کێو دەستی دەگیرێت. لە ڕوویەکی درێژەوە سەعب حیوان ئەویش خۆ ناوێت زەرە بکات. کە هەم دەبێت حکوومەت کارئاسانی بۆ وام بکات، هەمیش ئەوانیش کارئاسانی بۆ خەڵکەکەی بکەن. بۆی خەڵکەکە دەستی واڵا بێ زیاتر ئەو ماڵی هەیە ببەخشێت لە ڕێی خوای گەورە. ڕاهاتین حیوان بکڕین لە ڕانیەوە ڕاهاتوومە. تەماشا دەکەین سەری ئەوڕۆ کە سەیر دەکەیت لە چاوپار هەر زۆر گرانە. یعنی دەست بۆ هەر شوێنێک دەبێت بۆ مانگا، بۆ مێنگون، بۆ جوانەگا هەمووی لە هەڵکشاندایە. ئیدی بەڕاستی سارەکە بۆ خەڵکی فەقیر بەڕاستی گرانە ئەو سارەی کە داوا دەکەن لێرە. خەڵک بڕۆ ناکەم ئێستا خەڵک لە بەو سارە گرانەی نەهەندە کەس ناتوانێت قوربانی بکات بەڕاستی. نێنگون کیلۆی لە 6000ەوە بۆ 7000 و مانگا لە 4500ەوە بۆ نزیکەی 6000 و جوانەگاش لە 7000ەوە بۆ 8500 دینار نرخەکەی بەرز بۆتەوە. فرۆشیارەکان هۆکاری گرانی نرخ بۆ کەمبوونەوەی ئاژەڵی ناوخۆ و قەدەغەی هاوردەکردنی ئاژەڵ لە دەرەوە دەگێڕنەوە. بێ بازاڕی وای کردووە بەشێک لەو ئاژەڵانەی کە چەند مانگێکە خزمەتیان دەکەن بە زەرار بیان فرۆشنەوە. دو سێ ساڵ بوو وشکە ساڵی بوو. وشکە ساڵیش ماڵات کەم بوو بۆ بە کزی زۆر گران بوو. کە بە کزی گران بوو دەبێت ئەکی دەگە قەڵەوی شکەی بە گرانی بفرۆشیەوە. ئێستا من بۆ خۆم جوانەکان بە 6 دیناری کڕیوە و ئەلعام بە عەوتو نیوی خەڵک بە من دەڵێن بە عەوت 1500 من دەیە. بە 1500 بەس لە کیلۆکەی زەرەت دەکەم. ئەی مەسروفەکە ئەوەیە گرانیەکە. ساڵان لەو لادەیانە خەڵکی ماڵات بخوێدە کرتێ 20 مانگای هەبوو پێرار بۆو گرانی گیاو پوش و شتوارانە بە خەڵکی ماڵاتەکەی فرۆشت. عارەبانەکە ئاک بە 400 هەزاری بوو، مانگاک ببێتکەوە 500-600 هەزاری و ماڵات پارەی نەدەکرد. ئێستا ماڵاتەکە شکەم بووە لە دەرەوە ڕانە. ئەمەش خەڵکەش بە گرانی دەکرد مەسەلەکە وێت ناتوەک بارزانی بکری بارزانی دەیفرۆشیەوە. لەلادیەکان ماڵات وەڵای لە 150 کەم بوو. جەژنی قوربان بۆنەیەکی ئاینی مسلمانانە. مسلمانان وەک نەریتێکی ئاینی ساڵانە لەم بۆنەیەدا ئاژەڵ سەر دەبڕن و قوربانی ئەنجام دەدەن. خالید ئەحمەد کێنێن حاجیاوە.